بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیز، لە پرۆگرامی زاد قۆناغی دوو، بابەتی ژیاننامەی پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم، گەیشتوینەتە لاپەڕەی 34. فەرموو مامۆستا سۆران بەوانی بخوێنەوە. أسماء رسول الله صلى الله عليه وسلم. عن جبير بن مطعم رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن لي أسماء، أنا محمد وأنا أحمد وأنا الماحي الذي يمحو الله بي الكفر وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي وأنا العاقب الذي ليس بعده نبي. متفق عليه. بەڵێ، باسمان لە ناوەکانی پێغەمبەری خۆشەویستە صلی الله عليه وسلم. لە حەدیثە هاتووە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ من ناوێلێکم هەیە، یعنی چەند ناوێکم هەیە، من محەممەدم، من ئەحمەدم، من ماحیم، من حاشرم، من عاقبم. یعنی ئەم ناوانە ناوی پێغەمبەرە صلی الله عليه وسلم. طبعا ناوی تریشی هەیە. بابەتەکەمان ئەمڕۆ لەسەر ئەم بابەتە ئەبێ إن شاء الله. بەڵێ. أما محمد فهو محمد إذا كان كثير الخصال التي يحمد عليها، ولذلك كان أبلغ من محمود، فإن محمدا للمبالغة. محەممەد بەڕێزان، بەکێ ئەوترێ محەممەد؟ بە کەسێک کە خاوەنی کۆمەڵە سیفاتێکی جوان جوانە کە شایستەیە خەڵک حەمد و سەنای بکە. بۆیە محەممەد لە مەحمود ئەبلەغترە، چونکە محەممەد بۆ مبالغەیە. محەممەد محمود یعنی سوپاس کراو، بەس محەممەد یعنی وەکو بڵێ سیغەی مبالغەکەی بەقەوەترە، لە مفعلەوە هاتووە، یعنی وەکو بڵێ زۆرتر زیاتر شایستەی حەمدکردنە لەسەر سیفاتە جوانەکانی. وأما أحمد فهو اسم على زنة أفعل التفضيل، مشتق أيضا من الحمد، فدل أحد الاسمين وهو محمد على كونه محمودا، ودل الاسم الثاني وهو أحمد على كونه أحمد الحامدين لربه عز وجل. بەڵێ، هەروەها ناوی ئەحمەدیش هەر ناوی پێغەمبەرە صلی الله عليه وسلم، لەسەر وەزنی ئەفعل. لە زمانی عەرەبیە لە صرفە ئەفعل مانێ وەزنی ئەفعل بۆ تەفضیلە، ئەفعل فعلا. ئەحمەد لەسەر ئەو وەزنە هاتووە. لە چیەوە هاتووە؟ لە حەمدەوە، لە حەمدەوە ئیشتیقاق کراوە، لە حەمدەوە هەڵگوازراوە. کەوابوو یەکێ لەم دوو ناوە محەممەد، ینی محەممەد لە چیوە هاتووە؟ لەبەر ئەوەی سوپاس کراوە لەوە هاتووە، یعنی دەلالەتی محەممەد لەسەر سوپاسکراوی هاتووە. دەلالەتی ئەحمەد، ناوی ئەحمەد لە چیوە هاتووە؟ لەبەرەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەحمەد الحامدین لربه، یعنی لە هەموو کەسەکان زیاتر حەمد و سەنای خواکە. گرنگە ها، محەممەد یعنی سوپاس کراوە، یعنی لەلایەنی خەڵکەوە، لەلایەنی مەلایکەوە، لەلایەنی پەروەردگارەوە سوپاس ئەکرێ و حەمد و سەنا ئەکرێ. ئەوە محەممەدە، لأنه محمود، چونکە لە ڕۆژی قیامەتە محمودە. ئەی ئەحمەد چییە؟ ئەحمەد یعنی ئەحمەد الحامدین، لە هەموو خەڵک زیاتر حەمد و سەنای پەروەردگاریەکە. ئەوە گرنگە ئەو فەرقە بزانن. بەڵێ. وأما الماحي فهو الذي محى الله به الكفر، ولم يمحى الكفر بأحد من الخلق ما محي بالنبي صلى الله عليه وسلم، فإنه بەڵێ، ماحی لە چیوە هاتووە؟ لەوەی کە یعنی سڕێنەرەوە، ئەوەی کە کوفر ئەسڕێتەوە. ماحی واتا کوفر ئەسڕێتەوە، یعنی بێدینی ئەسڕێتەوە، نایهێڵێ. ولم يمحى الكفر بأحد من الخلق، بە هیچ کەسێک کوفر نەسڕاوەتەوە وەکو بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سڕاوەتەوە. وەکو فإنه بعث وأهل الأرض كلهم كفار إلا بقايا من أهل الكتاب، وهم ما بين عباد أوثان ويهود مغضوب عليهم ونصارى ضالين وصابئة دهرية لا يعرفون ربا ولا معادا، وبين عباد الكواكب وعباد النار وغيرهم. وقد نظر الله سبحانه حينئذ إلى أهل الأرض فمقتهم. عربهم وعجمهم إلا بقايا على آثار من دين صحيح. فأغاث الله به البلاد والعباد، وكشف به تلك الظلم، وأحيا به الخليقة بعد الموت، فهدى به من الضلالة، وعلم به من الجهالة، وفتح به أعينا عميا وآذانا صما وقلوبا غلفا، حتى ظهر دين الله على كل دين، وبلغ دينه ما بلغ الليل والنهار، وسارت دعوته مسير الشمس في الأقطار. بەڵێ، وفتح به أعينا عميا. بەڵێ، طبعا پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم چۆن کوفری پێ سڕاوەتەوە؟ بەڕێزان، ئەگەر تەماشاکەین کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خوای تعالی ڕەوانەیەکە ئەهلی ئەرض، ئەتوانی بڵێ هەر هەمووی کافر بوون، یعنی ئەهلی ئەرض هەر هەمووی کافر بوون ئیلا کۆمەڵێک نەبێت لە ئەهلی کتاب کە مابوونەوە، ئەویش ئەتوانم بڵێم بەقایا بوون، یعنی پاشماوە بوون، زۆر کەم بوون. ئیتر زۆرینەی خەڵکی سەر زەوی یا بتپەرست بوون یا جوولەکەیەکی وەکو بڵێ دنیاپەرست کە خوای تعالی لێیان تووڕە بوو، یان نەسارایەکی گومڕا کە خوا پەنامان بدا عیسایان عەلەیهی السلام کردووە خوا و ئەیان پەرست، یان سابیئەیەکی دەهری کە باوەڕیان بە هیچ خوایەک نەبوو و باوەڕیان بە قیامەت نەبوو، و هەروەها هەندێک سابیئە هەن عوبادی کەواکبن، یعنی ئەستێرەکان ئەپەرستن، هەروەها مەجوس و ئاگرپەرستەکانی فارس، مەجوسیەت یعنی ئیتر مانگا پەرست، بوذی مەسەلەن، هندۆسی، ئەنواع و ئەشکال لەم دینانە کە هەر هەمووی غەیری خوایە پەرست. جا خوای تعالی کاتێ تەماشای سەر زەوی کرد، بەڕاستی وەکو بڵێ لەسەر زەوی زۆر تووڕە بوو کە مرۆڤایەتی بۆ ئاوای بەسەر هاتووە، بە عەرەب و عەجەمەوە خوای تعالی لیان تووڕە بوو، ئیلا بەقایایەک نەبێ، لە کۆمەڵێک نەبێ، پاشماوەیەک نەبێ لە ئەهلی کیتاب، ئەوەی کە لەسەر دینی صحیح، لەسەر دینی پێغەمبەران مابوونەوە، ئەوانیش وەکو وتمان زۆر کەم بوون، پاشماوە بوون. جا خوای تعالی بەهۆی پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم وڵاتان و بەندەکانیشی ئازاد کرد. خوای تعالی تاریکی کوفر و بتپەرستی و دنیاپەرستی ڕواندەوە بە ڕووناکی ئیمان و ئیسلام. خوای تعالی لە پاشەوەی مرۆڤایەتی گەشتبووە سەرەمەرگ، خوای تعالی جارێکی تر زیندووی کردەوە، لە گومڕایی خەڵکانێکی زۆری هیدایەتدا، نەفامی و نەزانین کە باڵی بەسەر زەویە کێشا بوو، خوای تعالی بەهۆی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم جارێکی تر زانست و زانیاری لەسەر زەویە پەرەی پێدرا. چاوانێک کە کوێر بوون بەڕاستی لە ئاستی بینینی حەق خوای تعالی کردیەوەی، گوێیانێک کە کەڕ بووبوو خوای تعالی بەهۆی ناردنی پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم ئەو گوێیانەی کردەوە، دڵانێک کە داپۆشرابوو بە کوفر و بە بێدینی و بە گوناح خوای تعالی جارێکی تر ئەو دڵانەی زیندوو کردەوە و پەردەی کوفر و بێدینی و گوناحی لەسەر لابرد. ئەم پێغەمبەرە کە هات دینەکەی خوای تعالی لە ماوەیەکی کەمە زاڵی کرد بەسەر دینەکانی سەر زەویە، حتا دینی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەیشتە ئەم پەڕی سەر زەوی و ئەو پەڕی سەر زەوی، ئەوەندەی کە شەو و ڕۆژ پێی بگا دینی ئیسلامی پێگەیشت. ئەمەیە ماحی کە بەڕاستی کوفری ئەتوانم بڵێم شاردەوە و ئیمانی سەرخست. ئیتر بە هاتنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جارێکی تر دیندارێتی و ئیمان لەسەر زەویە وەکو بڵێ زیندوو بوویەوە، حتی تەنانەت ناو دینەکانی تریشە گۆڕانکاری ڕووی داوە. یعنی ئیسا لە زۆربەی دینەکانی سەر زەویە زۆریان لە ئیسلامەوە هەندێک گۆڕانکاریان بەسەرا هاتووە. یعنی ئەو نەسارای زمانی پێشی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەسارای ئێستن، یعنی مەسیحەکانی پێشی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وەکو مەسیحەکانی ئێستن، یعنی حاشا فەرقێکی زۆر زۆر هەیە. یعنی ئەگەر بڕۆی تاریخی ئەوروپا بخوێنیتەوە لە پێشی هاتنی ئیسلام کە چۆن بوون، چەند یەک دواکەوتوو بوون، چەند یەک ژیانیان پڕ بووە لە ظلمات و لە تاریکی. خوای تعالی بەهۆی هاتنی پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم، بەهۆی ئەوەوە کە ئاینی ئیسلام لایەک لە ئەوروپای ئازاد کرد، ئێسەشە ئاثاری دینی ئیسلام لە هەموو ئەوروپایە دیارە، هەر لە ئاودەس و حەمام و خۆپاکردنەوەوە حتا ئەگاتە حکوم و دەسڵات. واللهی واللهی ئەوەی کە ئێستا لە ئەوروپا هەیە، انتخابات و شورا و ئەوەی کە لە ئەوروپایە پەرلەمان و ئەتوانی بڵێ هەر لەوەوە تەسیری ئیسلامی تایە حتا ئەگاتە توالێتەکانیان. ئیتر لەو بینە حەساب کە خوێندن، جامیعە، زانکۆ، هەمووی کاریگەری ئیسلامی لەسرە. ینی تەسیری دینی ئیسلام بەس لەو شوێنانە نییە کە ئازادی کردووە، بەڵکو لەو شوێنانەشە کە هەر پێی گەیشتووە تەسیری تیا کردووە. بەڵێ. والحاشر أي الذي يحشر قبل الناس، كما جاء في الحديث آخر: أنا أول من تنشق عنه الأرض، فالمعنى أنهم يحشرون بعده أو يتبعونه. یەکێکی تر لە ناوەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم حاشرە. الحاشر واتا یعنی پێش خەڵکی حەشرەکرێ. لە حەدیثی پێغەمبەر هاتووە صلی الله علیه و سلم، پێغەمبەری خوا فەرمێ من یەکەم کەسم کە گۆڕەکەم شەق ئەبات و لەت ئەبات و دەرئەچم. یعنی یەکەم کەس کە پێغەمبەرە صلی الله علیه و سلم، کە دنیا کە خەڵکی زیندووکرێنەوە، یەکەم کەس کە زیندووکرێتەوە پێغەمبەری خوایە صلی الله علیه و سلم. والعاقب أي النبي الذي جاء عقب الأنبياء، فهو آخر خاتم النبيين لا نبي بعده. وعن حذيفة رضي الله عنه قال: لقيت النبي صلى الله عليه وسلم في بعض طرق المدينة فقال: أنا محمد وأنا أحمد وأنا نبي الرحمة ونبي التوبة وأنا المقفي وأنا الحاشر ونبي الملاحم. بەڵێ، عاقب یەکێکی تر لە ناوەکانی پێغەمبەرە صلی الله علیه وسلم، یعنی ئەو پێغەمبەرەی کە لە پاش ئەو، یان ئەو پێغەمبەری کە لە پاش هەموو پێغەمبەران دێ، یعنی خاتم الأنبیاء، هیچ پێغەمبەرێکی تر لە پاش ئەو نییە. حذیفە ئەفەرمێ پێغەمبەری خوام بینی صلی الله علیه وسلم لە هەندێ لە ڕێگاکانی مەدینەیە، چاوم بە پێغەمبەر کەوت، فەرمووی من محەممەدم، من ئەحمەدم، من نەبی الرحمەم، یعنی پێغەمبەری ڕەحمەتم، من نەبی التەوبەم، یعنی پێغەمبەری تەوبەم، من مقەفیم، کە ئێستا ئەو معنایانە ڕوونەبێتەوە، من حاشرم، کە باسمان کەوتمان کە یەکەم کەسە کە حەشرەکرێ، و من نەبی المەلاحمم، ئەوش ئینشاءڵڵا ئێستا باسیەکەین. بەڵێ. نبي الرحمة أي الذي أرسله الله بالرحمة، قال تعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين، فقد رحم الله به جميع المخلوقات فبعث رحمة لأمته ورحمة للعالمين. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری ڕەحمەتە کە خوای تعالی ناردوێتی بە ڕەحمەت و بەزەیی بۆ مرۆڤایەتی. وما أرسلناك إلا رحمة للعالمين، ئێمە تۆمان نەناردووە ئیلا بۆ ئەوەی ببی بە ڕەحمەت و بەزەیی بۆ هەموو جیهانیان. إنما أنا رحمة مهداة، ئەفەرمێ من ڕەحمەتێکی بەخشراوم بەسەر زەوی، یعنی خوای تعالی بەخشونیەتی بە خەڵکی سەر زەوی. فقد رحم الله به جميع المخلوقات، بەهۆی پێغەمبەر صلی الله عليه وسلم خوای تعالی ڕەحمی بە هەموو مەخلوقات کردووە، چونکە ئەو شریعەتەی کە پێغەمبەر هێناوێتی شریعەتێکە ڕەحمەتە بۆ هەموو مەخلوقات، نەک بەس تەنها بۆ مرۆڤ، ئیتر چ جا بۆ ئینسان، یعنی بۆ هەموو مەخلوقات ڕەحمەتە، ئیتر چ جا بۆ ئینسان، بۆ ئینسانیەت هەمووی ڕەحمەتە، ئیتر چ جا بۆ مسلمانان. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕەحمەتە بۆ عالەمین هەمووی، لەناو عالەمینیشا بە تایبەت بۆ مرۆڤایەتی، لەناو مرۆڤایەتیشە بە تایبەت بۆ مسلمانان. بەڵێ. نبي التوبة أي الذي بهداه ينال الإنسان التوبة والإنابة إلى ربه. نبي التوبة يعني پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری تەوبەیە کە خوای تعالی بەهۆی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئینسانەکان تۆبە لە ئینسانەکان قبوڵ ئەکات و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەرێکە کە هیدایەتی خەڵکی ئەدا بۆ ئەوەی بگەڕێنەوە وەلای خوا، بۆ ئەوەی تەوبە بکەن. بەڵێ طبعا هەموو پێغەمبەرەکانی تریش نەبی و تەوبە بوونە، یعنی پێغەمبەرەکانی تریش پێغەمبەری تەوبە بوونە. مەرج نییە ئەگەر ناوێک لەم ناوانە لەگەڵ پێغەمبەرێکی ترا یا لەگەڵ کۆمەڵێ لە پێغەمبەرانە. بگونجێ معنای وایە ئەمە ئەم ناوانە هەندێکی تایبەتن بە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەندێکی بۆ هەموو پێغەمبەرانن هەندێکی لەوانەیە لەگەڵ هەندێک لە پێغەمبەرانە یعنی جوود ببێ بەڵێ. المقفي المتبع لآثار من قبله من الأنبياء فكان آخرهم وخاتمهم بفتح الفاء وكسرها روايتان بصيغة الفاعل والمفعول المقفي والمقفى. پێشی وترێ المقفي و پێشی وترێ المقفى یعنی بە هەردوو مەعناکە هاتووە بە سیغەی فاعل و بە سیغەی مەفعولیش یعنی ئەو کەسەی کە شوێنی ئاثار و شوێنەواری پێغەمبەرەکانی تر کەوتووە. فبهداه مقتده یعنی اقتدا بکە بە ڕێبازی پێغەمبەرەکانی تر. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم توانی بڵێ کۆکەرەوەی ئاثار و شوێنەواری هەموو پێغەمبەرەکانی ترە. یعنی هەرچی پێغەمبەر هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کۆکەرەوەی ئاثاری هەر هەمویانە. نبي الملاحم الذي بعث بعث. نبي الملاحم الذي بعث بجهاد أعداء الله والملاحم التي وقعت وتقع بين أمته والكفار لم يعهد مثلها. بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری مەلاحمە کە خوای تعالی ئەینێرێت بە جیهاد. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بعث بین یدەی الساعە کە تایە مەلاحیم و هەرچی کوشتار و ئینەکانێ لەم ئەخیرا دەستی پێ کردووە و دەستی پێەکە و لە زۆربەی یعنی ژیانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە تایبەتی 10 ساڵی ئەخیر پێغەمبەری خوا صلی الله علیه و سلم توانم بڵێم ئیسراحەتی نەکردووە خەریکی جیهاد بووە. یعنی ئەگەر ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بخوێنیتەوە لە 10 ساڵی ئەخیر کە دەوڵەت دروستەکە لە دوای هیجرەت تەسەور ناکەم قەت دوو مانگ بەسەر یەکام پێغەمبەری خوا لە مەدینە ما بێتەوە بەبێ غەزایەک بەبێ ئەوەی سریەیەک یان غەزایە بکە مستحیلە. یعنی نا یعنی نایەتە خەیاڵم کە مەرحەلەیە یان مەسافەیە ما بێتەوە دوو سێ مانگ بەیەکەوە ئیلا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆ غەزایەک دەرچووە و بۆ سریەیەک دەرچووە. لەبەرئەوە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم پێغەمبەری مەلاحیمە، مەلاحیم یعنی جیهاد و تێکۆشان لە پێناوی خوایە بەرامبەر بە دوژمنانی خوا. و ئەو مەلاحیمانەشی کە لە زەمان پێغەمبەرا ڕوویداوە و لە دوای پێغەمبەری خواش لە ناو ئومەتەکەیا ڕوویدا هەرگیز نەبووە لە پێشووترا. یعنی لە پێشووترا هەرگیز ئەو مەلاحیمانە ڕووی نەداوە و هێشتاش تا ئێستاشتان ماوە، بڕێ لە مەلاحیمەکانی تر ماوە، بە تایبەتی مەلحەمەی کوبرا کە ڕووئەدا لە ئاخر زەمانە کە ئەتوانی بڵێ جەنگی نەوەویە بە پێی ئەوەی کە هەندێک تەفسیرەکەن، یعنی جەنگی نەوەویە کە ڕووئەدا لە ئەخیرا لە بین شەرق و غەربا و شوێنەکەشی والله اعلم شامە بێ. ئەلەوێ شەڕە گەورەکە ڕووئەدا ئیتر کە دنیا حەساو کە ئەتوانم بڵێم هەمووی تیا ئەچێت. بەڵێ. طه وياسين ليس من أسماء النبي صلى الله عليه وسلم ولم ينقل هذا في أثر الصحيح أو عن أحد من السلف ومستند هذا القول حديث ساقط لي عند ربي 10 أسماء فذكر أن فيها طه وياسين. قال ابن القيم وأما ما يذكره العوام أنه ياسين وطه من أسماء النبي صلى الله عليه وسلم فغير صحيح، ليس ذلك في حديث صحيح ولا حسن ولا مرسل ولا أثر عن صحابي، وإنما هذه الحروف مثل ألف لام ميم وحا ميم وألف لام را ونحوها. طه و یاسین ناوی پێغەمبەر نییە صلی الله عليه وسلم. ابن القیم فەرمێ ئەوەی کە باسەکرێ لە قسەی عوام کە یاسین و طه ناوێکن لە ناوەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەڵێ صحیح نییە، چونکە ئەڵێ هیچ حەدیثێکی صحیح نە حەسەن نە صحیح نە حەسەن نە مرسل لەو بارەوە نهاتووە، تەنانەت ئاساری صحابیش نهاتووە لەو بارەوە، بەڵکو طه و یاسین عەینەن وەک ئەلیف لام میم وانە، وەکو قاف وایە، وەکو نون وایە، یعنی حرفێکن لە حروفە مقەتەعەکان و هیچ پەیوەندیان بە ناوی پێغەمبەر نییە صلی الله عليه وسلم. بەس لەبەر ئەوەی لە طه و یاسینە بەڕێزان لە دوای ئەو دوو ناوە، یعنی ئەو دوو حرفە یەکسەر ڕوو ئەکاتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. چی ئەڵێ؟ ئەڵێ طه ما أنزلنا عليك القرآن لتشقى، خەڵی بۆتە ناو. ئەڵێ طه ئێمە قورئانمان، طه ئێمە قورئانمان بەسەر تادا نەبەزاندووە تاوەکو تووشی شقاوەتت بکە، تووشی بەدبەختیت بکە. ئیتر خەڵک وا ئەزانێ ئەو طاهاکە یعنی ناوی پێغەمبەرە صلی الله علیه وسلم. یا یاسین والقرآن الحكيم ئەمجا فەرمێ إنك لمن المرسلين. ئەی خەڵک وا تێگامە بۆ پێغەمبەرە صلی الله علیه وسلم خیتابەکە، بۆیە ئەویان لێ بۆتە ناوی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەگینا ئەوە ناوی پێغەمبەری خوا نییە. داواکارم خوای تعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی لە ئومەتی پێغەمبەرمان حەساب کا. یا ڕەبی خوایە ئیسلاحی حاڵمان بکەی.